خوی وازم توا. خۆش بێ، بەخێر بێ سەرچاو. بۆ SMS. وەڵڵاهی دەزانی چە، بەڕاستی ئەمن زۆر زۆر دڵم خۆش دەبوو کە SMS م دەنارد، یەکسەر جوابت دەداوە. تەبعەن، تۆ چەند دەڕازانە، منیش لە دوای تۆ دەمڕازانە. بەڕاستی بە ئاخر جار کە نووسی بووت معاشم 2,080,000ە، یعنی دڵم کراوە. ئەجا من ئێستا هیچ شتێکم لە تۆ ناوێ، هەر هەموو شتێکم هەیە، پێویستم بە حەفلە و شتیش نییە. هیچ هیچ. الحمدلله، ئەمن ئەوەندەم هەیە تا بتوانم هەموو شتێکی بدەم. ئێمە گەر ئەوە بێ حەفلەکە بێنە تورکیا. تورکیا؟ چێن بن؟ ئەنتالیا، ئیستانبوڵ، ئەنقەرە، ئیزمیر. ها؟ بەدڵی تۆ. ئیزمیر لە هەموو شارێک خۆشترە. ڕاستە فەیسەڵ؟ ڕاستە، ئەنتالیا خۆشە، بەس ئیزمیر لە هەموو شارەکە خۆشترە. ئیزمیر. ئەڵڵا، ئەو ئێسەی ئەخیری کە ناردم جوابت دا و گوتت معاشم هەیە، غەمی پارەت نەبی، زۆر زۆر دڵم خۆش بوو. زۆر سپاس. ئەڵڵا، زۆر خۆشتم دوێ من. مەمنونم. یعنی بچم خەبەر بدەمە داکم و بابم و ئەوانە پێیان بڵێ. ها تەبعەن. ئەدی پارەی حەقیەت بدەی؟ هیچ حەقت نەبێ بەسەر یەک شتەوە، هەمووی خۆم جێبەجێ. فرسەت هەیە پارەی حەقەش دەداتە. ئەدی پارەی شەربەت و پاقلاوە؟ هەمووی هەمووی هەمووی. والله پارەی نادی و مادی؟ هەمووی. ئەگەر چوونە تورکیا، چوونە ئیزمیر، پارەی چەواش مەواشێت دەدەی؟ قابل. حتى لە زاخۆ دەپەڕینەوە؟ وەی لەو نیعمەتەی خوایە، مەمنونتم. SMS. ئەرێ زۆر مایە معاش وەرگری؟ لۆ خێرە؟ وەڵا ئەروا گوتم بزانم معاشەکە ئەگەر بێت و ئیتۆکە بکەینە مەشروع. معاشی خۆشم لۆ مەسروفی مالێ. معاشی تۆ؟ ئا تەوان. دەبێت پیا پێکەنی نییە. لۆ بەس پێکەنی. ئەتۆ معاشی لە کوێ بوو کرا؟ چڵکن. لۆ. ئەتۆ معاشی لە کوێ بوو؟ 400,000 معاشمە. ئەتۆ 400,000؟ ئا، ئیتۆ ملیۆنە 800,000ە؟ فەیسەل 400,000 معاش وەرەگری؟ ئا تەوان. کوراتم درۆ بۆ ئەکەی مردوو برێ. ئەتۆ بەس دانیشە قوم لە جغارە بدە، دەڵێی کوڕت مردووە. ئەوکە جێگە پیاوی خۆ دەچوو. دەی. نەرگیس. بەرێ فەیسەل. معاشەکەی خۆ دەدەیە من؟ دامە سیارەکی بەقز بیرم. ماشەڵڵا. ئێ. کیا؟ کیا؟ کیا گەورەکە. یعنی تۆ دێ کیا بکڕی بە ڕەتبی من؟ طبعا ئەدی ئەدی ئەگەر تو پشتی من نەگری، چێ پشتی من دەگری؟ باشە من پیام بۆ چێ خدمەتم نەکا و خزمەتم نەکا؟ کۆچێ ئێستا مۆدیلەکە وایە چەند برادەری دیکەم هەیە بە معاشی ژنی هەم بەڕێوە دەچن. بەڕاست؟ ئا با پێت بڵێم. تخوا داناڕزێن، داناوەشێ، عەمرت نەمێنێ فەیسەڵ. ئەتۆ عەیب ناکەی هەموو مانگێک دەست لە من پارەکەیت و دەڵێی بێنە پارە؟ با پێت بڵێم. ئەو شەوە میوانیشم دیتن، ها؟ لە پێشوان ئەوها لە خۆی نەکەی. حەیامان دەچی. با ماڵەکەی تێک نەدا. ماڵ تێگەدەی؟ ئا، تێک نەدا. لە حەد چێ سەرم سپی کرد لەگەڵ ماڵ، تا ئەو ماڵەت دانا. کیان شیری تۆ وەرە بیبە دەرەوە، دەی. کورسیەکە. شەش وەرەقە نەدەکە کورسی؟ کورە هاتین، عەیبە. زانم. شەش وەرەقە لە کورسی نەدا، حەیامان؟ نەدا، پەنجەرە کەسی لێ نەبا، گوێ نەبێ، حەیام ناموسمان دەچێ. تۆ شەش وەرەقە دابە کورسی؟ ئا، ئا. ئێستا بچم کابرای دار فرۆش، ئەو ئەساسدارەکە بانکە بۆ ئێرە عەیب شوورەی دەستا بە ناوی چاوتا؟ ناکە، نا، تۆ ڕاستە مانگانە قستەکەی دێ. بەس ئەمن چوو پێم وت کورسیمان دەوێ. ئێ، ئەتۆ پێتت کورسیمان دەوێ. ئەمنیش وتم کاکە ئەمە پارە. ئێ، ئەڵێ کوری زای چی؟ ئێستا منەتی چ بە برسەر ناکەی؟ خۆت پەنجەکە بە ناقوڕ قوڕاگەدا بەشی تۆ پارە پولی من یەتە دەرەوە. بزانم حەیاتم. دەچێ دەی بڵێ. ئەڵێ کوری، ئەمن بەرەقم لە سەیارەکی کیادایە. ئێ؟ ئێ، کیایەکم بە بابا قز دەربینە. کیات بۆ بکڕم؟ ئا. ئەتۆ هەتا دانیشی دانیشی پرتە پرتی گوتی تەلەڤزیۆنم بۆ بکڕە. ئەوەتە شازی تەلەڤزیۆنم کڕی. ئێ هەر وا بێتەوانێ داوای کۆمپیوتەرت کرد، کۆمپیوتەرم بۆ کڕی. ئەتۆ بەس بزانم خێرەکەی تۆ لە چیایە من تۆ بەخێو بکەم. کوچێ ئێستا مۆدی لە ژن پیاوی بەخێو دەکا. ئێستا مۆدێ لە ژن پیاوی. ئەمە چ زەمانێکە عەمرت نەمێنێ. ئەو مریشکانەم دانا لە ناو تەشتەکە بڕۆ پاکی کە. مریشکەکە لە چێیە؟ ئەی ناڵێی میوانم دێ؟ مریشکەکە لە چێ دایە کوشتم بە گۆپاڵی. کوشتومەتەوە بەس ئەو مادامشی پاکی کە. داسە دێ ئێستا. بەس پاکی کەمەوە؟ ئا ئاسە دەی. ئەی هە مۆنیکاشی بۆ بکڕم. نەرجس. بەرە فیسەر. بە قوربان دڵم نییە ئەو شەو میوانم دێتن. لە پێشیان زۆر ئیحترام بگرن نییە. با بزانن ئەمن یعنی پیاوم. الرجل العين بالعين والسن بالسن. یعنی دەتەوێ ئا بەرزت کەمەوە و. ئا بڵێ پێیان بڵێ هەرچی ئەمرێکت کرد پێیان بڵێ خانەکە ئیویە، سەیارەکە ئیویە، کورسیەکان ئیویە، سپلیت و موبەڕیدە و جەمیدە و هەموو ئیویە. قسەیتی هەموو لە ماڵی بابی هێناوە لە بۆ نێرجس. مەری بە معاش خۆم کردم. حەیام نەبێت پێش عالەمێ. ها کورە حەیاتان کەی ئێوە؟ کورە داوەشێ لەو حاڵتان باشترێکە. ئەوەتی من منم بەس دەبینم پیاو دەست لە ژن پا نەکاتەوانی خۆشی وەکو مانگا پاڵی داوەتەوە ئەمرەکە بەس. هەسە هەسە بڕۆ مریشکانە پاکەستەی. گوتت چیە چیە؟ هەسە بڕۆ مریشکانە پاکە. گوتی چیە پاڵی دێتەوە؟ وەکو مانگا. خۆش بی. مریشکەکانە چیە؟ لە مەتبەخەکەیە. یان ئەم یان مریشک. دەی خواردنیشت دەوێ. ئێ کورە وەڵڵاهی بەڕاستی پێ بڵێم ئەگە معاشی ئەو ژنەش دەبی خۆ من ناتا پۆز و مۆزی دەسە عالەم لێدەم. کاکە 2,080,000 وەردەگری کورە نیعمەتێکی خوایە لە خزمەتی دامە 24 سەعات ئەمن. ئەی مامۆستای مامۆستا جا پێم بڵێ چی تا ئێستا ئەو ڕۆژانەی میلەمۆڵی دا پێم بڵێ چۆن ئەتوانی چۆن ئەتوانی. ئەوە تۆ چیە غیرەتی ئەو تۆ ئەو نایە سەرەوە حیسە ئەسەمۆکەی پێو ئەنێ دەی دەی. یاڕەبی بەخێر بێی. چاوی منی کاکە. دەمێکە ناتبینم ئەوە چی حەل نای کاکەوە. وەڵایی بێ ئیشم چ بکەم. بێ ئیشی؟ ئەرێ بەخوای بێ ئیش دەگەڕێم و دەسوڕێم ئیشێکی وا نیە لە خۆم بکەم. یاڕەبی برام شەعبان دوژمنت بێ ئیش نەبیتن کورە دەزانی لەو ڕۆژە ڕەشەی بێ ئیش بی چەند ناخۆشە. ئەرێ وەڵا جا برێ چ لەسەرەوە هەموو خەم و خەفەتە. بەڵێ. کورە کاکە من ئەوی شەوێ کە نوستم لە بۆ سبەینێ دیتم بینایەک لە تەنیشتم قیت بیتەوە جامیشیان بەستابوو. ماشاءاللە ئا ڕەحمە لە بابت. ئەوێ ڕۆژێ چوویمە دایرەی عەرد بوو تەنیشتمان بەرامبەرمان عەردە. دوو ڕۆژ سێ ڕۆژ هەر ئەوەندەم زانی کاکە گەیشتە نیوەی هەوری. ئەی باشە ئەوە لە کێ دەینێن؟ ئەو پارە لە کێ دێ؟ ئەمن تێ ناگەم. باشە کاک ئەحمەد دەرێم ئەو ئەوانە ئەو پارەی لە کێ دەینن؟ کاکە نازانم ئەمیش سەرم لەوەی سوڕمایە. خۆ ئێستا من پێم خۆشە شارەکەم جوان بی، فەنادقی هەبی، پارکی هەبی، عیمارە بڕواتە ناو شەش تەبەقی بڕواتە ناو هەوری. بەڵام با تێ بگەم هی کێیە، لە کێ هینایە، کوڕی کێیە، کوو پەیای کردیە، ئەوە ئەساسە. سەر لە نوێ کراوەتە کورە غەریبم وەی غەریبم وەی غەریبم ئەو معاشە لە خزمەتتدا مامە. توخوا عەیب نیە ئەوە چەند ساڵە تۆ بە ڕاتبی من دەژی. وەڵڵاهی حەیاتە ئیسعادم کردی. بڕوام پێ ئەکەی ها ڕێزم هەیە بۆ پیاوان 70% هەشتای بە پارەی ژنان پەروەردە ئەکرێن. ئێستا. ئێستا. بیتە مۆدیل چ بکەم حەیات. ڕەحمە لە دە پاکە دەی چوار پاکە دەی خڕ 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 ئاوە دەی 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 کورە دە گورج و گۆڵی دەیکەم دەی. تۆ توکە کەی تۆ. ئەوە یەک. باشە ئەگەر من نەبوومایە؟ ئەتوو نەبای دەبای ئەمن نیە ئێ. 24 سەعات بە قەرد و فەرد بژیم. بەڕاست. ئەرێ وەڵڵا. دە خێرا ئەو پاک مۆکری کو دەی خێرا نەکەو خێرا نەکەو دەستم دەی دەستێ دەستم دەستێ. موشکیلەم نیە دەی ئەگەر خواردنت بوێ دەبێ بشسووتێی لەگەڵی. ئەوجا برێ چ؟ اقسم باللە العظیم الذی لا اله غیره واللە وباللە وتاللە نەفەر هەبووە بە قورعان بە قورعان نانی نەبووە فلسەکی لە بەڕکی نەبووە ئێستا فەقیرەی برێ چی هەیە؟ چی هەیە؟ چار خانی هەیە. اللە اکبر. ئێ چار خانی لە لایەکی سەیارەکی تایبەتی فەقیرەی دوو سەیارەشی تەکسی دایتە برادەران دەرێ فەقیرن بە ئیشن لۆ خۆیان ڕۆژانە بە عەیبە نیوەی. ئا باشە ئەو پارەی لە کوێ دەینن؟ وەڵڵاهی ئەمن تێی ناگەم کاک شەعبان بەڕاستی ئەمن سەرم تەعجوب مایە. یەکەکی دی هەر عەینی وەکی جورجی جورج دەچوە بن عەردی بیری لێ دەدا کاکە ئێستا فەقیرێ بوویتە ملیاردێر. ئەرێ وەڵا سەیارەی ئەوها داژوە ئەمن نازانم کیا لە پێشەوەیە بەس دەزانین بە چ دەزانم ئیلا بە سوکانی. ئەی ئافەرم نا تۆ زیرەکی دەزانی. هەر کچێ بێ بێنە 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 فێر نەبێ تۆ. تۆ کێ ئەتوو نەبای نە خانیەکە دەبوو نە تەلەڤیزیۆن دەبوو نە موبەریدە دەبوو نە سپلیت دەبوو نە سەیارەکەی کیاش دەبوو. ئەی باشە من پیاوم بۆ چێ توخوا پیاوێک ئەگەر ژنی بەخێو نەکا و مناڵی بەخێو نەکا و کرێخانی بۆ نایە و خزمەتی نەکا ئیتر چۆن پیاوێکە؟ ئەوە ئەو معاشە زۆرە تۆ دی لۆ چێ بیتر ها لۆ داک و بابت ببەی بدەی ئەم باشترە. بلۆ داک و بابم نابەم حەیاتم داک و بابم چاوەڕێی من ناکەن تا بەخێویان کەم ئەتۆ چاوەڕێ سیمەکەی بەخێو بکەم. بەخێو ئەرێ گۆرانیەکە چ بوو؟ مریشکەکە ڕووت و ڕەنجاڵ بوو ئەو مریشکە ڕووت و ڕەنجاڵ بوو بە خودا با پێت بڵێم حەیاتم جوڵاز. جوان جوان دەی درەنگە درەنگ دەی ئاوە خێرا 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 دەی. لە پێش مێوانەکان نەمشێنیەوە لێرە یان من پیاوە بەخێو دەکەم زۆر دەشێمەوە. نا نا غەمە نەبێ قەت پۆرتێ نایەم لە عەرز بەلکە زەراوە کەسی لێ نەبێ ڕەزیل و فەزیلێ دەکەم جوان و جوان. خۆمان ئیعتیادی بەس لە پێش عالەم نیە دە بەقەدە خۆم دەکوژم ها. نا نا خۆ مەکوژە دەمیشکەکە چاکە دەی بزانم تەلەفونە کێیە دەی. ئەرێ پێم بلێ فاسولێت کڕی یان بامیە؟ بامیە بامیە. بامیە باشە بەرە سەیری شتێ بکە. ئەوجە دەزانی چیە لەبۆ ئەوەی زۆری لۆ کەمی نەرێین گۆتم ئەگە عەیب نەبی لەبۆ پارەی هاتیمە بە قەرد. قەرد؟ ئەرێ وەڵا. وەڵایی شەعبان قەردەکەی پارەکە تەڕ دامەوە جانەورەی ئەو ساڵمە. ئێ خوا ئەفکا من لە پارەوە پێت دەرێم ئەو هەفتەی دەتدەمەوە ئەتوو بەس باوەڕم پێ ناکەی. کاکە باوەڕی چت پێ دەکەم ئەتوو لە پارەکەوە ئەتوو هەر دەڵێی ئەو جومعەی نا ئەو جومعەی. سەبرت نییە نە ئەتوو کابرایە چگە لە بێ سەبری بەخوا. بەو خودای شەعبان نیتم. ئەدی چ بکەم ئاخر کورە وەڵای. وەڵاهی ئەگەر هەمبایە بەسەر هەردوو چاوم بەس بە قورعان نیتم. ئێ ئاخر لەولا لەولا برادەرەک شتەک. برادەر برادەر ئەها بەفکرم هاتەوە. ئێ. فەیسەڵی خۆمان. الحمدللە دەر و دەروونێکی زۆر زۆر پاکی هەیە. فەیسەر فەیسەر. ئا فەیسەڵی خۆمان مێردی نێرگزی. پوتۆکە؟ ئا. کورە بابە بەخۆی لە برسان دەمرد لە ئەمن دەمدی دەوای دەکرد قونکە جغارەی هەر دەگرتەوە پێی دەکرد لە عەردیەوە نا بابە ناکە ئەتوو ئێواران نانیان لۆ بنێری بابا بە عەقڵمە توو سینی شیوی لۆ دەنێری کورە بڕۆ کوڕم بڕۆ هەردووکمان دەخاتە ناو تەرازوو بە پارەی دەمانکێشی ئێستا. بەڕاستی تا. ئا ئا بڕۆ مۆنیکای ببینە ناو ماڵی ببینە کورە بڕۆ ڕۆژی دە قاتی دەگۆڕی و دە قاتی لەبەر دەکاتن. کورۆ خۆ خدر ڕاستی دەکرد دەنا بەخوا نا من نا وام زانی بابە درۆی دەکات کورە دەزانی. بابە من بە چاوی خۆم دیتیتم ئەنواع سەیارەیان هەیە full ن دەوڵەمەندن. کورە پێرێ خدر دەیگۆتە من دەیگۆ ئەوەی کڕیە ئەو سەیارە برندە کیایە چیە ئا. دەیگۆ کیای دا کورە گۆتم بابە تۆ غەڵەتی ئەوە. لە نێو داوەت بەکەرە دڵ و چاو و برین. هەر کۆچی بی هەر خۆشە. خۆم بە مەعاشیش دەکەم بەڕێوە دەچم چش دەبی باب بی. کورە خێزانەکەی مەعاشەکەی زۆر full ە کورە هەر خەنی بووە خەنی پێی. ئەوهایە کاکە. ئاهۆ کاکە وەڵا هەر خەنی بوونە بڕۆ ناو ماڵی ببینە مجەمیدە سەلاجە غورفەیان نییە سبلیتی تێدا نەبیتن. ئێستاش پێرا یانی پێراو جل کوشتوە ئی جوان لەبەر دەکا. کورە هەر نییە نا دەتەوێ بۆت لێ وەرگرم شتێکی؟ پێشترێ بە خۆی پێراوی دروست دەکرد لە مارێ لۆ خۆی. ئێستا تو پێویستیت بە چەندی هەیە؟ ئەمن؟ وەڵا ئەگە هەبی سێ وەرەقەکە وا شتێک. سێ وەرەقە؟ سێ وەرەقە. باش. بڕۆ بڕۆ ئەنواع جەمەدانی و جلشی لەبەر دەکاتن ئاخ ئاوا لەبەری دانیە برام. بۆ بەڕاستی ها هەستە باوەڕ ناکەی هەستە با بچینە ماڵی. کورە بە قورئان ئەمن دەمگۆ خەرک درۆی دەکا بەس دیارە ئەوە ڕاستە یەک دوو. کورە بابە برنجی سادەی هەر ناخۆن مریشک گۆشت حەیوان لەسەر نەبێ نایخۆن. ئەدی ئەگەر پێت خۆشە ئەمن نیتم ئەگەر حەز دەکەی هەستە بچینە کن فەیسەڵی داوای لێ دەکەم سێ وەرەقەت بداتێ و ئا. وەڵا چ بکەین کاکە دەیەڵا با بچین بەڵکو دەمان داتێ ونیە. ئا ئا تۆ هەستە دڵی من ناشێنی ئیشەڵا. پێشتر برێ بەخوای برێ نیە کو وەعدی بە من دایە لە پارەوە ها دەرێ و هەفتەی نا نا پارەکەت خەمت دەدەمەوە. نەبێ دەزانم چ دەردێکت داوەتە من ئەویش ئاوا لێ بکە ئەمن فەرموو. دەرێ بکەیفت پێ دێ ئەگەر نا ئا ئا بەخوا من ئەو دەزانم. دەردەی نادەمە ئەم نا کەسە وەڵا چیە ئەمجا. نا نا زۆر نیە ئەگەر زۆر بایە ئەوەندە تەحەمولم نەدەکرد فەرموو. غەرەت هەر دەخۆخی دەخۆخی هجوم دەکەی دەڵێی. ئێ. ئا با پێم بڵێ. بەڵێ دەی زانم. یەک لە چاوم لێرە پێش برادەکەم ئەمی بەشیرەوە. ئێ. عەزیز دەبم. وەیە. دەبمە قەترە ئاو. مریشکەکانت پاک کرد؟ ئۆی ئەوە مریشک بوون عەینی خۆشی سەگ عەینە سەگە گۆشتیان چیڕە. چیڕە؟ ئا. وەڵڵا ئەگەر بۆت دانێم بە قەدە دوو زەلام دەخۆیت و. تەبعەن. بەڵام ئەگەر حاڵێکیان لە جیڕە. جیڕ نییە؟ با پێت بڵێم بەڕاستی لە پێش برادەکان مەمشێنەوە. ئێ. ئا ئەگەر بە دروشمی هەستە. هەست. جلکم لۆ بینە بڵێ چیان جلک. ئا چیان جلک. ئیتاڵی، ئیسپانی، بریتانی، یۆغسلافی، بولغاری، تورکی، ماڵتا، چین، ژاپۆن، نەرویج. ئەمە جلکەکانن. ئێ چیکەش؟ بڵێ پیاوەکەی من ئەوەندە لەو جلکەی هەیە. وایە بە مۆدێلات بە پێی کەتەلۆگە ڕابارن. ئێ. ئەگەر گوتم شناسە تەسبیحم لۆ بینە. بڵێ چیان تەسبیح؟ قەزوان، لولوە، مەرجان، زێر، زیو، پاقر، چیانت دەوێ؟ گەورەم کە لە پێش عالەمێ گەورەم کە. ئەگەر ئەتۆ ئەمی بشکێنیەوە ئەمن دەبمە هیچ. کورە هەی قوڕت بەسەر هەی هەشت بە دامان کێ تۆی دەناسی ئێستا بە بۆنەی نێرجزەوە هەموو عالەم دەتناسێ و ناوبانگت دەرکردوە بە پارەو پولی نێرجز بە سەیارەی نێرجز پۆز لێ دەدەی لە ناو بازاڕ و شار و خزم و کەس و کارتا ها بەس بە پارەی من بووی بەو شەخسەی کە ئێستا بکەیتە ناو عالەم و خەڵکی ڕێزت لێ بنێ و تەحیەت لە بۆ بکا بە پارەی من. بە گۆپاڵەکەی. ئەدی گۆپاڵەکەش بای کۆڵێ پارەیە. تخوا نەرگس خان حەیاتم ئەگەر نییە لە پێشان گوتم سویدی سەیارە ببینە بە چوار سەیارە بی ئێم مارسیدیس پیکەپ دەبڵ قەبەرە مۆنیکا مازدا لادا ئەنواع چ نەوع سەیارەکەی لە بۆم بینە دنیا بی ئێم هەموو دەڵێم نا سەیارەکەی خۆم. باشە چیە؟ تەواو قسەت؟ ئا تەواو. هیچ نەماوە نا؟ هیچ نەماوە. ئەی ئەگەر بە منیان گوو تخوا زەحمەت نەبێ پیاوەکەو بێنە بڵێم کەچەڵەکە بڵێم شەلەکە بڵێم کێرەکە بڵێم بێ پارێکە بڵێم فوکڕەکە بڵێم ئەمن بەخێوی دەکەم کورە چی ماوە بیڵێم بڵێم کیانیان بێنم. بە قوربانی خوایە لوقمانانە بکەتە دەست ژنان پیاو ئەوا ڕەزیل بووینە عەلا کولین با گەل گیان ئەگەر مێوانەکان هاتن وەڵڵا وەڵڵا لە پێش هەموو شوێن حازرم با پێشت بلێم ئەگەر وتم هەستە چای بنە بلێ چا چییە؟ ئێ چی؟ بلێ قاوەی دەبم نسکافی کاستەر کێک هەرچی منیش داوا بم تەنفیز کە. هەستە بڕۆ دەرگایە هەستە. کا دەرکەیە؟ هەستە بڕۆ دەرگایە بەدی هەستە دەی ئەتۆ کەڕیش بووی. کچە دەرکەی بکەوە برادەری خۆمن. هەستە. ئەمن بچم دەرگە بکەمەوە. ئام دەیاناسم برادەری زانە خۆم. مەوعیدی خۆت کو دەزە هەستە هەستە بڕۆ بکەوە هەستە با چالاکەم بە دەم و چاوت هەستە دەی هەستە دەی بڕۆ خێرا. چاوم دەشتێ یەک چەم بدم لێم بخوا. بڕۆ دەی بڕۆ بڕۆ بڕۆ. ئەیەوێ بە پارە و پوولی من پۆز لێدا و برادەران خزمەت کا وەی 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 وەی. فەرموو لە بۆ ماڵەکەی خۆم. ئەگەر نە خۆرانت بێ ماڵی خۆتی چ. هەردووکمان ی هەردووکمان فەرموو فەرموو ماڵی خۆمان. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم بەخێر بێن. براشم چۆنی؟ سەلامەتی بەخێر بێن یاخوا فەرموو فەرموو. بەخێر بێن. فەرموون. ئەوە کەی نێ بەکرێت گرتی ئێرە؟ ئی خۆم ئی خۆم بە پارەی خۆم کڕیتم. ئەدی قسەیتی هەموو شەو. ئەی سەلامەت بی یاخوا. ئەحواڵتان چۆنە؟ باشم. بەخێر بێن. هەر دیار فەرموو لە بۆ نیە دیار. ماڵەکەی خۆم. سەلامەت بی یاخوا. ماڵی خۆمە. تەماشای نێو ماڵی بکە. یاخوا بەخێر بێن سەلامەت بی یاخوا. تەماشای ئەو ماڵە جوانەی کەن. دەوڵەمەند بووە. خانی خۆم، سەیارەی خۆم، سیدی خۆم. ناو ماڵی خۆت. مۆبایلی خۆم، مبەڕیدەی خۆم، سپلیتی خۆم، جلوبەرگ هەمووی خۆم، سەلامەت بی یاخوا. هەمووی خۆم. خوا لە دەستن یاخوا برام. ڕازەکە. سەیارەی خۆم. بە ڕەنجی شانی. کاک فەیسەڵ وەزعت کوە؟ هاها وەزع مۆدیری وەزعی مایە؟ کورە ئەمن فوق القمە. نا بابا. ئا فوق النخل. فوق النخل فوق وەڵا فوق النخل. کورە ئەخە من دەیناسم ئەتوو فوق النخل. کورە کاک ئێستا ئەو بابا ئەو خێر بێن نانە لە ئەو ماڵەکەی ڕۆڵە. خۆم. ئەگەر خۆرانە بێ کە ماڵی بەسە تۆ. واز بینە. ئێ کاکە وەزعت کوە باشن؟ خێر بێن یاخوا. کاکە ئەوەی ڕاستی بی ئەمە لە دەستم دانیە. ئەرۆ. وەڵی هاتیمە لە بۆ سێ وەرەقەی نا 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 هەستە. چییە؟ هەستە دوو کراس سێرۆ من X large و small large. ئەوەی لە ئیتاڵیا کڕیبووم. کورە هەتیم ئەتۆ دوێنێ چوویتە ناو لە دوو قەمیسی کڕی بە 2000 دینار. ئیتاڵیەکان، ئەڵمانیەکان، تورکی، سینی. دوو کراسی جوانتان لێ دەگرن. نا وەڵا مەمنونم پێویستم بە قەمیس و کراس نییە. ئەدی. وەڵی سێ وەرەقە. هەستە. چییە؟ جوانترین قۆنەران ببینە. ئیتالی و ئەڵمانی. بە خودا ئەو شتانەم ناوێت. کیان قۆنەرە؟ بەس ئەوەندەم دەوێتێ. ئیتالی، ئەڵمانی، سینی، هەپ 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 تورکی. یاخوا بەخێر بێن. وتم سێ وەرەقەی بە کەفارەتی من. باسی پارەی مەکە عەیبە. هەستە. چییە؟ سامۆدیر نەمایە وەنی عەیبە. وەڵا هەر ئاوێکی سارتە بێت. کەپەچینۆ، کەپەچینۆ. قاوە، نسکافی. فەیسەر ها. لە ماڵی بابت دەدنا تۆ شتانە؟ شنەوە نەماوە پێش عەلەمەوە شنەوە. بەڕاست. ئەمر کە. بەس ئاوی ترمزمانە ئێش بێ بوزە. دەست خۆش بێ یاخوا وەڵی هەندێکیشم هەیە من دەڕۆم بەڵام ئەگەر بەس کەفیلیشت دێ من دەبمە کەفیلی سێ وەرەقەی بدەی بە خەرج. هەکە بیناری بخۆن لێرە. نا نا ناڕۆن بەخوای لە خۆش. تەواو بەخوای. تەواو دانیشتنە وەڵا. ئەدی جێت لێ بزان چەند سەبانە. تەماشا وەرەقەی پارەی. کورە بە قورئان ئەمن نییە. زانە زانە لە دەستی منی وەرگر بەخۆی دایەوە دەست پیاوەکەی. خێزان یعنی ئافرەت دەبێ و هەم مێردی خۆی خۆش بوێ. ئارێ وەڵا. ئەمەش معەدە لە هەر پێش دوازدەتەی ناکا نا بەخوا. وەڵی. وەڵا. پێغەمبەر حەزرەتی کاک فەیسەڵ. برە پێش بۆی ناکا نا بەخوا. تەزەخومم هەیە بە خودایە من. ئەرێ بەخوا. کاک فەیسەڵ. کاک فەیسەڵ. ئەوەتە ئەوەتە ئەوەتە. ماشەڵڵا لەو خۆشەویستیەی. هەتا سبەینێ لە خزمەتیان داما. ئەمن ئەوەیە بچمە هەر مێوانداریەکی لە خۆشەویستی سەر و پێ. سبحان الله والله هیچ شتێکی خۆشە ئەو بەڕاستی. دەمرێت چ؟ ئەمن نەمزانی ئینسان کورە پێش بۆی یا ناکا الله. نا برا. ئینسان یعنی بەشەر. ئەوە چی پێ دەرێن؟ دانەکەی خۆم. ها؟ نانە نانەکە دەخۆن والله. ئەوە باش حەلەکە. هەستەران لێ ببینە. ئەی بابا چاو. نانی خۆم. ئەمینە. ئەرێ گۆت شتان هەبوو؟ ها؟ شتان هەبوو؟ برنج و مەرەگە. ئەوە برنج و مەرەگە. یعنی برنج و مەرەگە. وایە برنج و مەرەگە یعنی تەمەن و مەرەگ. آه والله لا راست. وایە. وەڵاهی بەخوای دەرێ. هەستە بڕۆ دەرێ. هەستە دەرێ بڕۆ دەرێ. دێرە بخۆینە لە دەرێ. هەستە بڕۆ ماڵی بچێک هەستە بڕۆ دەرێ هەستە. لالا پێش هەستە دەرێ. ناکەن بڕۆ دەرێ هەستە. بە قورعان عەزیەتە بە قورعان. هەستە مەحاشەکە سوڵە دەست دەڕوا هەستە کاکە. لێرە دەخۆین لێرە. بڕۆ دەرێ. تاقەت تەبی لە بڕۆ دەرێ. ئەمە شرم چی بۆ دەرێ ماوە. بڕۆ دەرێ. دەرمان دەکەین. بڕۆ دەرێ. ئەی پارە. بۆ بڕۆ دەرێ. بڕۆ. بڕۆ. های های های. هاتینە ماڵە کەرم هاتینە ماڵە بچێک. ئەدی. سبلەفکر نەکردی. بڕۆ دەرێ بڕۆ. بڕۆ. ستێت هەرفرچێ خەبەرت نەمێنێ. والله استفاده پرسە منیان نییە هاتینە مریشی بخۆن. ئەمێسێ خۆزا خۆتیان بدە. عفوك حياتي. حدیان نییە. أول حالة عصبي وها. هەیسەر هەیسەر بەس مریشکەکە جواب زۆر بیتەوە. برو برو قفو من. کورە بڕۆ حەیوان. برو اسمع عمل اوش لما عاش خوري بهزار برادري ددم. وەڵای عەیب و زۆر عەیب و زۆر. دەزانی چیە کاک شەعبان؟ ئەمن ئەو سەلامەم و هاتێ نەدەگەیشتم لێی. ئەدی ئەمن نەمدەگۆ نەمدەگۆ کاکە و کابرا بەس وەڵا. کورە ئەوانە سواری من یەکتری ببوون من نەمزانی وەمزانی زۆر محەبەتیان زۆرە بۆ یەکتری. کورە ئەو لێی دەدا دەزانی لە مێردەکەی؟ ئەمنیش دەمگۆت تەبانەوە لە پارەمەدا خواست دەکەن و قسەی دەکەن. داوەشێ سەلامەرێ وەڵڵا. کاکە بەس ناحەقی مەگرە. ئەوە ملی پانە ئەوە بە مەعاشی ژنەکەی بەڕێ دەچیتن. یعنی پیاو ئەگەر کەتە بن دەستی ژنەکەی دەبی ئەوها لە ڕەزیل و سەفیل بی. هەی عەمری نەمینێ وەڵای من خەجاڵەتی جەنابت بووم. ئەمن دەزانی چیە ئینسان ئینسان دایمەن تەبیعەتەکی هەبیتن یعنی ڕێز هەبی لە نێوان ژن و پیاوی تێدەگەی ئەگە هەردووکیان معاشخۆریش بوون بەس چیە یعنی هەر کەس و ئەو ماڵەی بەڕێ باتن با با پیاوەکە بەتەنێ معاشخۆر بی یان بەتەنێ ژنەکە چ فەرقی هەلە بۆ ماڵەی نییە؟ بەس دەکرێت چاوی عالەمە ها یەکتری تەریح بکەنەوە؟ پیاوەکە معاشەکی باشیە بوو دەبی ڕەزیل یعنی ژنی خۆی ڕەزیل کە یا ژنەکەی بوو دەبی زەلامەی لێرە بن نیوڕانێ دوای هەر بە دەرکردن گوتی بڕۆنە دەرێ. ئەمرت نەمینێ زەلامە. ئەگەر من ئەحمەد بم جارێکە ماڵی نابینمەوە. دەشی گۆ لێرە بمینێنەوە. بەس دەزانی چیە من یەک ئیشم پێتە کورە ئەو پیاوەتیم لەگەڵ بکە کورە کاکە دەستت ماچ دەکەم. ئەوی بە من بکرێ ئانی فی خدمتک لیلا ونهارا 25 ساعة بالليل کورە بابا ئەمن لەو 25 ساعة نایە و لەیلە نەهاریشم نایە شعبان ئەها بە دوو دەقە ئیشەکەی من جێبەجێ دەبی برێ دە دەست دە من ئەو قەرزەم دەوە چیان کورە ئەوەی پار دامەتوو. ئێ کورە خوا عەفت کات و شەند بە عەجەلەی بە قورعان ئەمە وا لە پارەوە پێت دەرێم برام ئەو هەفتەی دەتدەمەوە. ئەو هەفتەی؟ دە کاکە خوا حافیز. بەخێر چی برام. وەڵا هیچ سەبری نییە ئەمنەوە ساڵەکە پێی دەرێم کاکی من ئەو هەفتەی دەتدەمەوە بە زۆر سەبری نەبی چی لێ بکەم ڕۆی. مكافأة قسط مشروع مكافأة قسط مشروع مكافأة قسط مشروع مكافأة قسط مشروع قسط مشروع مشروع قسط قسط مشروع أبي أمن كان جين باري لو خم خارج هر مشروع هر قسط هر مشروع أواندا زي عاشق بن عاشق بن زري نحري أبي أمن سبقام أبي أمن بائس فيصل كم لا قلت خشتم داوي بني بخي فيصل أمن كابرا إيش عاطل باطل عاطل باطل بيش بيش بيبارا خۆم دەکوژم خۆم دە ها ئێجا ئەحواڵە چۆنە دوێنێ وارستانێنە هەر بەم لە دەگۆ وەرە میوان بە وەرە میوان بە چ برنج و تەماتە عیبەی گۆشت کۆراییم دایە ئەخوا کچێک تەلەفۆنی دەکرد هەنووکە کرد ناربایە بزانە سێ مریشی ئەحسەن مریشکم لۆ دەینای برژایان چێ بە قوربانت دەم بەخوای ئێستا مەجالە قسان بکەین ها کاک ئەحمەد کاک ئەحمەد وەزع چۆ وەزع کاک ئەحمەد کێ لە ماڵێیە نا تۆرە پێشە زەلام بە دووت کەتبن ئەوەش جارێ باسی عەشق و غەرامیاتی بکە کاک ئەحمەد تخوا بەڕاستە کاک ئەحمەد خۆ ئاگای لێ نییە کاک ئەحمەد چاوەکەم ئیشم هەیە ئیش پێ شەش نەفەر بە دووم کەتینە لە بۆ قەردی هاتینە بە قورعان باوەڕ ناکەم نا بەخوا کورە کو باوەڕ ناکەی بە قورعانە تو بەڕاستە ئەو قورعانەی ها باوەڕت هەبیتن ئەو کاک ئەحمەد کە تەلەفۆن ناکەی وەدەزانم هەموو دنیا لەسەرم تاپۆ کرایە چاوەکەمی سەر و ماڵە لۆ دەفرۆشم بەخوای بەس سەلاجەکی بفرۆشە بەخوای نێ سەلاجەکی بفرۆشە خەردی من هەمووی جێبەجێ دەبی وەڵڵا مۆنیکایەکەشت لۆ دەفرۆشم ئەوە بەڕاستەوە وەڵا پێویست بە مۆنیکا ناکە بەخوای هەر بەس سەلاجە کەچەکەتان هەیە ئەو لای دەرکەوە چی دەکەیەوە ڕاست بەردەبتەوە ئەو ئێستا چت لەبەر کردیە؟ وەڵا چاکەت پا ئەوە کراس پانتۆر. هەر ئەوەی ئەمن لە تورکیای لۆ مینای قاتەکە؟ کورە کا ئەتو لۆم نتینە بە خۆم کڕیتم وەڵا. هەزاری وات قابیلە بەخوا. دەزانم بە ئەوجا برێ چ بەخوای هەر شەش نەفەرن زیاتر نییە. ئەو پا ئەرێ وەڵا ئەوە تا ها تەمەشا. نا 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 شتی وا نییە. بە قورعان و پێغەمبەر نییە بەبێ پرسی من ئەو لای بکەی وەی لە حاڵت. هۆلێ ئێرە لۆ ئاستوور بووە. بەخوای عادز دەم کەیفی خۆتە جواب مەکە. بە قوربانت دەم سەر و ماڵم لە بۆ تووە بەخوای. بەخوا ئیشم هەیە ئیش مارۆ دانەوە چییە؟ کورە ڕاوەستێ ڕا یەک دەقە. ئەتوو لۆ تەمەشای من چت ناکەی؟ دەوێ چ کاکە چت دەوێ؟ کاکە وەتە هان شەش حەف زەلام بە دووم کەتینە. قسە نیە بابە وا منداڵەکانن دەرێن بایع هاتێ تخوا برێ وەختی بایعیەوە باشە باش دوای لۆ دەکەمەوە حەیاتم دێڵە. چت دەوێ کاکە ئێستا بەس بزانمە تو چت دەوێ؟ بەخوای نیە ئەوە شەش حەف زەلام بە دووم کەتینە لە بۆ قەردی هاتینە دیسان دەرێ. ئێستا من چ بکەم کاکە؟ ها ئێ برام. کاکە کێنە با بێن بتکوژن عەنن ئەو خۆڵت نێن. کورە خوا قبوڵ ناکا بەخوای دەزانی بەشەر چەند بە قیمەتە؟ کورە مادام دەزانی بەشەر بێ قیمەتە بە قیمەتە لۆت ئەو تەلەفۆنە لە من تێکدا دەزانی بە چەند مەحاولە تا چوە سەرخەت و وەرم گرت هەتا مەجالەکی وەرگرتیە چوتە ناو بەیتونەی فەقیرەی وا قسەم لەگەڵ دەکاتن. زۆر چیە دەرێ لە پێناو ئەوەی نیە بۆ بەلکو درت نەرم دەبی بەخوای دەبینە دەی ئەو پارەم دێ بەلکو دەچمە ئەو قەردەی دەدەمەوە. کورە قوزەڵ قورتت دەمێ کورە شەعبان کورە شەعبان. بەخوای ئەو چیەم لێ بۆ هەندی ڕابکێشی. بەسە هێقەم بەردە بکە لە ڕای خوای لە گەڕەکەی خانەکەی دەفرۆشم و دەڕۆم هێقەم بەردە. ئەدی بزمەکن چێ باشە دەی. کورە کاکە بڕۆ لە چێت قەرز کردیە بڕۆ لەوی وەرگرەوە بابی من. ئەیان گوت موبەردەکتان هەیە لێرە یەتان دانابوو کە ئەوە چتان لێ کرد؟ کاکی خۆم بردمە غورفەی ئەو دیوی لە نەومەکەم دانایە برام دەبڕۆ هێقەم بەردە. شتەکتان نیە بە کەلک بێ هەلەگە خۆم بەم دەمە یەکەکیان هەر یەکەکیان بڕوا مشکلە نیە. شەعبان بکە لە ڕای خۆ با دای نەدڕم هەمووی بدڕێنم و هێقەم بەردە چاوەکەم. ناوەڵا برام هەر ئەو کراسەت مایە بەخوا چ مەیدڕێنە ئەوان دیت لەبە من هەموو دڕاند. دەبڕۆ کاکە بڕۆ هەتا نەیان کوشتی دەبڕۆ کاکە هێقەم بەردە برایەکەم. بێڵە ئەوە ئەگەر ئەمن نەهاتمەوە لافتەکی بەکردم دە باشە بەخوای. شەرت بی لە شەرتی خوای مەسرەفی تەعزیەکەشت عایدی من دەبڕۆ کاکە. یەعنی نام دێ؟ کورە نە بە قورعان ناتدەمێ. دێڵە ئێوارێ دێمەوە بزانم کوو دەبی دەی. بڕۆ سبەینێش بێ وەر بەو سەعرەیە. بەس تخوا محاوەلە بکە 25 بی چونکە بەخوای ئەوانە دەی وەرناگرن. کورە بڕۆ خۆت قوتارکە کوڕی من بە قورعان ها قشپلێکی لە من ئیسفادە ناکەی بڕۆ خۆت قوتارکە. ئەوە هاتن ئەوە هاتن دەبڕۆ کاکە دەبڕۆ هێقەم بەردە مەولدی پێغەمبەری بیکوژن. ئای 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 چۆن تووشی ژانە سەر بووم بە دەست ئەم پیاوە خوایە گیان ناوسکەمی خورا. بۆ کوێ ناچی؟ چێ؟ ئەتۆ بەس پێم بڵێ ئەمڕۆ لۆ ئەم شەوە شوو ناچێ چایخانە خێرە؟ ناچمە دەرێ. لەبەر چی؟ لە چایخانەی قەشمەریە بام کردیە. کێ؟ شەعبان و برادەرە قەڵەوەکەی. لۆ شەعبان و کاک ئەحمەد زۆر ڕێک و پێکن تا قەشمەری بە تۆ بکەن؟ ئەدی ناهاتی لێرە حەیامان چوو؟ حەیات لۆ چوو؟ چ بووە؟ دەرێن ئەو کابرایە بە معاشی ژنی بەڕێوە دەچی. ئەجا خۆ ڕاستە خۆ درۆ ناکەین. درۆکەین؟ قەی ناکەن ئەدی نەمان گۆ تەعاون هەبی. تەعاونی چ هەبێ؟ تەعاونەیە. کاکم هاتۆ کوت کوت کو سلام علیک ئەوە لۆ بە حەیاتیان ناتون دانیشن دوو قسەی خۆش بکەن وەڵا هاتین بۆ سێ وەرەقە. حەسوی دەکەن حەسوی دەکەن دەزانن ئەمن وەزعم باشە پارەم هەیە ژنم بەخێوم دەکا ئەوان پێ تێک دەچن. ئەجا چ بکەم. دەبا ئەوانیش ژنیان معاشی دوو سێ ملیۆن بە وەچت و وەزعیان باش دەبوو. کورە بەسم لێ بڕێ بەس باوە لە چاو نەفەس لێم نەدا پارەکانم ببڕیت هەندە دەڵێی هەندە دەڵێی وازانم ڕزقم دەبڕیت گوێ بگرە لەوە دوا بەرنامە ببە دادەنێم. بەرنامە بەرنامەی چاویلکەی نەنکم. گوێ بگرە تەلەفون. چاویلکەی نەنکم. ئا تەلەفون قەپات دەکای لە ئێوارەوە حەتا سبەی سەعات دەی بەیانی. لۆ ئەگەر داکم تەلەفۆنی کرد بابم تەلەفۆنی کرد مامم تەلەفۆنی کرد. کەیفی خۆیانە کەیفی خۆیانە کەی چاویان دەرێ ملیان بشکێ. نیە میوانداری و سەلام و عەلەیکم بکەیتە دیوەخان بە هەوەسی خۆت چا خواردن و جغارە کێشان دەڵێی هی باو و باپیرەتە بەجێ ماوە لە بۆت. کەس چای خواردیە کەس ئاوەچ خواردیە ئەتو قوم ئاوەچ دەدەیە کەس. ئاخر دە پێو پێش ناخەیتە ناو سارم جاریکە هەو پیان هەردوو کێشکێنم ها. بەقەی بەنزینەکە بەس بە پەنجەی ئەوە. نیە نیە. ئێستا بێ ئەوەندە. نە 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 بەخوا پێت دەشکێنم پێ بخەیتە ناو سارە نازدارەوە. خۆ بەتەمانی چ بڵێ دەکڕی ماتۆر؟ ماتۆر بێ پاسکیل بێ هەرچێک بێ ئەوە پێم وتی تەلەفون قەپا دەکەی میوان نایەت شەو هیچ کەسی ئیزعاجم نەکا ئەمن ئەمە کۆکۆم فێر مەکە بەخۆت بێ بە سەیرەقە و دووەرەقە و هەزار دینار و نازانم چی وا دەزانی لە ماڵی بابت ئەو شتانە دێناوە. ناوەڵا ئی تووە. ئەی کێ هی منە. ئەرە وەڵا بە ناز و نیعمەتی من بووی بەو پیاوە ئێستا خەڵک دەتناسێ و ماڵت کردۆتە دیوەخان و میوان و میوانداری دەکەی. حەیاتم گیانەکەم گوڵەکەم چاوەکەم دڵەکەم دەبی تەعاون ئەبی ژن و مێردەتی ژن و مێرد معنای چییە؟ تەعاون و معاون ناخوام. عەسکەرە ڕێز عوڕەفایە تو؟ یا بە منەڵێ بڕۆ ڕێز عوڕەفا وەحدەی؟ یا بە منەڵێ بڕۆ قەمیسم بۆ بێنە کورەتیم ئەتۆ چیت ناو لەنگە دوو قەمیست کڕیوە ئەوانەی تۆ می لەنگە ئێستا لەبەر. خەیرە تو ئیتاڵی نییە دی؟ ئێ ئیتاڵیە هەمووی مارکەیە. لەنگەش ئیتاڵیە فەڕەنسیە ئەڵمانیە. کەیفی خۆتە تە چاو دەرێ. وەڵا وەلە بە ماڵی من مەنە مەنازێ. ئەڵا چ خۆشتم دەوێ. مەمنون. خۆشتم دەوێ ئەتوم خۆش دەوێ معاشەکەتم خۆش دەوێ پارەکەتم خۆش دەوێ مەشروعەکانتم خۆش دەوێ هەموومان جێ مەشروعی دەکەی بە 500 هەزاری و 400 هەزاری غردەم تۆ لۆ من. وتم وەڵای برا ئیدی وەزعەکە وا ئەستەکە یانی چی لەگە بکەم تۆ چت پێ گۆ؟ وەڵا چی پێ برێم گۆتم تەواو کورە من ئەسڵەن من پارەی لە هەموو کەسەکی هەر بە قەرد وەرناگرم جارێ شەمۆ هەدەستت لێ بشۆ کورە بە سای سەری ژنی پۆزی لەسەر خەرکی لێت دا بە سارەی بە تەنیشتمان دادێ چپ و چپ ئەوە چیەوە ئای بە پیاوە یانی بە ماری ژنی پۆزی لەسەر خەرکی لێ بداوە یان نا؟ وایە بەس ئەتوو نییە بە کوردی موختسەرەکەی پێم بڵێ بڕۆ ناو مەوزوعەکەی مەخسەدت چییە ئەوەندە زەمی ئەو کابرای دەکەی ئێستا وا هەموو زانیمان گەڕەک هەمووی زانی. خۆ لە بیرتە جارەکەی وەکی چووین لە بۆ پارەی گۆتمان بە قەرد پارەمان بدێ نەیداینێ. بەڵێ نەیدا کاکە ماڵی خۆی. ئەمن دەزانم یەک فلسیشی خۆی نییە. ئێ باشە بای خۆی نەبی ئەوجا چییە. بەس ئەمن نییە کورە وەڵای قسمەتە وایە بۆ خوایە. بەڵێ. گۆتم با خێرەکە بە دوو ببڕێتن. هاتم گۆتم وەڵای مادەم ئەوهایە با بچم کاک ئەحمەد هەری خۆمانە و خزمیش حسابیەت و ئەوجا گۆتم وەڵای ئەگەر هەبی 100,000 زیاتر نا 100,000 بەسە چکە کورە پارە چییە پارە 100,000 بەسە گە 100,000م دێ وەڵای ئەویش قیچەکە عەجەلە بی کاک ئەحمەد چکە ئیشم هەیە بەخوای ئێستا چاوەڕێم دەکەن وابزانم بەپەلەشی ئەرێ بەخوای وەڵا بابە ئەوە خۆشە نۆک تەلەفۆن بکەن بەخوای. نانا وەڵا حەقتە دەزانی چیە شەعبان یەک قسەت پێ بڵێم ئەگەر دەتەوێت لەبەر چاوم نەکەی و نابوت نەبی جارێک کە باسی ئەو شتانە لەکە من نەکەی تێدەگەی؟ تۆ دەستت پاک بوو گوێم نەدگرت. بڕۆ گۆتم جارێک کە نەتبینمەوە. دیارە دەزانی گۆرانیەکە دیارە. لە پێش عالەم ناتشکێنمەوە هیچ نەبێ هیچ نەبێ ڕێزێک لێنم لە بەرەوی پیاومی بەس با پێت بڵێم ئەها خودا شایەتە ببیستم ماڵی داکت سواری ئەو سارێ بکەی بیبایتە ئەم لا ئەو لا هەرەو داکە نەبوو کە منی دەرکردە دەرەوە هەرەو داکە نەبوو نیوە شەو حیا و ناموسی بردین شەڕ و شاتاڵی فردانێ دەرەوە ئاخ دە تۆزێ سفەت دەبێ وەفای ژنەکەی خۆتی لەبەر چاو بێ. ئەمە ژنی خۆم نیە بە هەزار داچیرا گۆڕ. خوا شایەتە ببینم پێڵاوێکی قوڕاوی بێتە ناو ئەو سارێ هەلا هەلا دەکەم عاجز نەبی ئەوە پێ ئەمە یەک مناڵەکان ئەبەی بۆ مەکتەب دوایی من ئەبەیتە دایرە بۆ خۆت باش دەزانی وەزعی من لە دایرە ماندووبوونێکی قورسم لەسەر شانە مەشروعم کرد تا ئەو سارێم کڕی تێگەی ئامین ڕەبی پیرۆزمان بێ بۆ خۆش دەزانی من مانگە و مانگ لەو مەشروع پارەکەم دەبڕێ مەشروعی پێ دەدەمەوە ئا ماڵە خوشکت ئەوان حەزیان زۆر لە پیاسە و گەڕانە. لۆ سەفرەش نەیامم سەفرە سەفرە. کورە حەدت چیە ئەوانە بێ بۆ سەفرە بە سەیارەی من هەر سەیارە زۆر با بەخوان بیگرن بەم لشکاوی. ئەدێ و داکە نازدارە چل ساڵە می بەخێو دەکەن ئەوە ئیشە چێ بوو نەیبەم. ئا داکە نازدارەکەت ئەدی لۆ داکە نازدارەکەت ئەوەی لەبەر چاو نەکە تۆی دەرکردە دەرەوە. بابە تەکسی بڕوا. ئەتوەرە خۆ هەریش ناگری هەر هەر دەزانی ڕقەمەکەی منە هەر ناگری. ئەلو. کا خدر کوی ئەحواڵت چۆنی چاکی سیاتت باشە چاوی منی ئەرێ وەڵا غێ چ بکەم کاکە منیش دەزانم وەختەکەی ناوەختە بەس بەخوای ئەمنیش قەردارم بەخوای پێویستیم بە پارەی هەیە گۆتم یعنی ئاخر گولە ئاخر یعنی ئاخر تەقەیەوە دەیکەمە تو ئەو جا گۆتم ئەگەر هەندێک پارەم بە قەرب دێ بە خودای زۆر زۆر پێویستمە هەرێ بەخوای هەبرێ فلسی ئەحمەر چییە لە مارە نیتمان فلسی ئەحمەر ئەوە قەدیم ئەوی فلسە خڕەکان هەبوو ئا سۆر بۆ جەلبان دێ پێ دەرم فلسی ئەحمەر ئەرێ بەخوای زمانت دەزانی ئێ علا کولین ئەوجە وەڵی نیتت کورەکە خدر چاوەکەم بەخوای زۆر زۆرم پێویستە بەخۆت دەزانی و لەمە دوا مانجی ڕەمەزانیش وادێتن هە بەجارە چی ینی پشتم دەشتێ هەرە بەخوای هەر لە لەولا لەولا مننا مننا عەرەب گۆتەنی. ئا مناڵەکان ئەبەی بۆ مەکتەب ئەیان بەی بۆ مەکتەب دوایی بوو بە سەعات 12 و نیم مناڵەکان هێنیتەوە لە مەکتەب لێوە پێجەکەیتەوە سەعا 1:25 دەقەی بە دوای منام هێنیتەوە ماڵەوە ئەوە نانی گەرمی ژێنی لەگەڵ خۆتا بڕێ سەوزە و مەزاکری ناو سارەکەش پیس نەکەی ها جغارە و مەغارە بخۆی. پێم بڵێ سەمون یان نانی بە کونجی؟ فەرقی نییە سەمون بێ نان بە کونجی بێ مهم نانەکە بێ بخۆین. کونجی ڤیتامینات ئەوە باشە. ئەوە باشە. چی دیکە دەوێت و ئەمە لە سەوزە و شتیش بکڕە ئا. بەس بام شێنەوە لە پێش عالەم. بەخوا ڕۆژانە سەیری ناو سارەکە ئەکەم یەک شتی تیا بێ ئەوە لەوانەیە کەس و کارێ سەرخستبێ. خۆم حەشاشم لە جغارەی بەر ناو سەرە جغارەی. لە ناو سەیارە جغارە کێشان مەمنوع دخولە. ئەو سەیارە نازدارە زانی چەنم خۆشە حساب کە خانوویەکی 100 مەتریم کڕیوە. کەچی ئەمن دەزانی چەند معاشەکەی توم خۆش دەوێ. قەزم ئێ تەبعەن. توم خۆش دەوێ ئەمن. تەبعەن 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 هەر من تۆ بەخێوەکەم. قەیناکە. هەر من تۆ خزمەت دەکەم. قەیناکە. هەر ئەڵێی بێنە و ئەڵێم هانێ، ئەڵێی سەیارە ئەڵێم هانێ، ئەڵێی خانوو ئەڵێم هانێ. چم بۆ نەکردی پیاوەکە بە پارەی من. قەیناکە. بەینی خۆمان ئیعتیادیە بەس لە پێش عالەمێ عاجز دەبم. ئەمن نازانم پیاوی ئەو زەمانە بۆ وای بەسەر هاتووە. وەڵڵاهی دەچم لە فندقی دەنوم عاجزم بکەی. کەیفی خۆتە مشکلەی خۆتە لە فندق دەنوی فندق نانی چاوت دەری. کاک ئەحمەد وەڵا زەحمەتە ناوەڵا بۆ گەلە قرچۆکە تەمەشا مەکە وا قەرەوە نا بەخوای ئەو بەس فشەی دەکا کە خەرچی دەرێ پارەم هەیە و خۆ چار پێنج لۆریم هەیە و نازانم دویان بەس ئایدی تۆ چا بارکردنی دووشیان نازانم چی پێ بار دەکەن دەگۆ بەس مانگەکەی و لای دوو لۆری بەس سیرم هینا لە ئیرانێ سیری عەجەمە نازانم چییە تخوا ئەوە ڕاستەوە کاکە دەزانین چییە ئەگەر هەیتت زۆر مەمنون دەبم باشە. چاوەکەمی دێڵە. خەبەرم دەدەیەوە؟ بەخوای مادەم خەبەر بیتن بەخوای وابزانم ئەوەشیت. ئێ دە باشە باش مەمنونم کاکە عەلا کولی مەمنونم. خواحافیز. نارە کورە مادەم گوتی دوای خەبەرت دەدەمەوە دیڕاسەکی مەوزوعەکەی دەکەم ئەو دیڕاسەیە پشتی مێشکاندیە. هەردی فەرق لە نێوان دەڕاسە و دیراسەی چ بیت؟ بەخوای دەم دوورنەوە وەکی دەڕاسەی. دە باشە بزانم کو دەبی. سەیارەمان کڕی لێمان کڕێ زەوقە جوان زەوق زەوق یعنی هەر خەم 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 عەساب خۆش نییە. وەیە خەم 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 ئاگای لە من نییە کوڕ لا اله الا الله ئاگا لە خۆ بێ کوڕە ئاگا لە خۆ بێ. کوڕێک وایە لە خەری سەیارەکەی خەنی بم. ئاگا لە خۆ بێ. نابی برادەرەکانم مونافەسەیم بکەن بڵێ لە تو سەیارە چ زەحمەت هەیە. هەو. والله والله لە خەمان دایانکوژم. ئەوە هەبێ و نەبێ لە دوای من ئەتوو ئاوا پۆز لێ دەدەی لەبەر چاوی برادەرەکانت. بابا پاش سەعاتە لە پێش چایخانەی. لە پێش نادیەکان لە پیاسەی خۆم پێیان دەگەنم کە ئەمە سیارەمە و پۆزاتی لێ بکەم. بەڕاست ئاخە کوڕە پۆز لێدان باش نییە ها دوای کەپوو دا لە عەرز. بەڕاستە؟ بەخوا ئەدە دانیشە ئاگا لە ماڵ و حاڵی خۆ بێ ئاگا لە سارم بێ بەخوا سارم شتێکی لێ بێ و کوژم هەر ئەو کوژم ئەو کوژم زۆرم خۆشەوێ دەی قاچە خوڕی پێوە نییە؟ بەخۆی دەڕوا بەمری خوا دەڕوا پێشم لێ لەلایە ئاگات لێ بێ ئەپێ لەبەر سریش دانێ مەمەن وایە بڕۆ ناسکە سارە حتا حتا کەرە هادی ناحەقی ناگرم چونکە هەر بە کەران هاتیچی ئێستا سارەی شازی لە ژێرایە. ئەرێ بە سەری تو کاک ئەحمەد لەو مەجلیسەی کاکە لەو دیوەخانەی نیە باس باسی تو بوو چاکە و پیاوەتی تو کورە خۆ خەلاس نەدەبوو ئەم بەو جام بەخۆشم وەکو تەبیعەتی خۆم برین ئەوە شتەکی سروشتیە لە ئینسانیدا هەیە برین نەک بە تیرۆجی. قەناعەتم پێ بکە بە کلکە ماسیای هەیە پێم با بەوی لۆم پان دەکردیەوە ئەوجە برێ چ؟ ئەو دەگۆ کاک ئەحمەد خێرە و ماندەیەک دەگۆ کورە بابە هەموومان جێ بە فەردە برنج و تەنەکە ڕنووی دەبا لە بۆ فەقیران. کورە گۆتم بەس لە کنە من باسی کەن مرد مرد هەندی قەردی بداتە من هەروەها دەکەی کاکە یەک دوو نەفەر دێ دەبی قەردی بداتەوە لە باتی من بە خۆشی پێم دەرێ وەڵی بزانم یەکەک یەعنی چووی قەردت لێ کردێ لە غەیری من قسەت لەگە ناکەم گوتم وەڵا ئەوجا تا ئەو هەبێ من کو هەتا تۆ هەبێ من کو دەچمە کن یەکەکی دی. ئەرێ وە ماندی نەبوویە تو؟ ها؟ ماندی نەبوویە تو قسەی لۆ کێ دەکەی ئەوجا بێینە سەر مەسەلەی شەمۆی. کورە کاکە وەڵا دەرێم بەس پیاوەتی لە دەست نایە. ئەها بە شەرەفت نە باسی شەمۆی لە کنم بکە. سلام علیکم. علیک السلام. بەخێر هاتی. کونە فوگڕینە. ئەهلێن وەزع چۆنە وەزع؟ ئەو ئەمن یان ئەو؟ ئەو ڕۆژە ئەوە چ دەکرد لە دەچووی کراسی لەنگەی بکڕی؟ لۆ عەیبە. بە چەندیە؟ 3000 هەیە 2000 هەیە. کورە عەیبە عەیبە ماغا ئەو قیافەیە جلچی لەنگەی. باشە جا توخوا پێدایە من چ پێشکەوە کاچ خۆم شتی جوان بکڕە کراسەکی ئیتالی بکڕە. کورە عەیبە کورە دانیشە بەسە کورە بە قوربانی ئەو ژنەی خۆت بە بەسە عەیبە ئەتوو ژنەکەت نەبی دەرۆزەی دەکەی کوڕم. جا برێ چ ناشزانی بەخۆی ئەم زانیتم پێراوی تالیبی نەک کراس. بزانە چی قسەی دەکا. ئەتوو چ دەکرد لە بن عارەبانە تەماتەی ڕیزت خڕ دەکردەوە؟ غێرەتوم لەگەر نەبوو پێشترێ پێکەوە دەچوین تەماتە و کەونە خیارمان خڕ دەکردەوە ئێستا جەماعەت بەڕاست دایان پرسی دەیان گوت کۆ ئێستا ئەو نایە. کورە من لە سوپەر مارکێتی نەبی تەماتەی ناکڕم. دەزانم. نا. وەڵا. ئێ دە هەر دوعا لۆ ژنەکەت بکە وەڵا. لۆ؟ کورە وەڵا ئەو نەبی بەخوای ئەوە دیسان پێت برم دە دەرۆزەی دەکەیت. هەی دەوت خۆش بی. لە حەسوودیان بڕێک مایە بمرن. ئەمن؟ بە قورعان نیوەی هەولێرەی تو بی بە خەمم نیە. عەیبە عەیب. دەزانی لۆ چونکی ئەملاکە بە ناوی خۆت نیە. ئەدی. بە ناوی مەدامیە. ئەدی ئەو برا. کراسە چیە ئەوە؟ ئەوە؟ ئەوەی پیاوانە. ئەو کراسە چیە؟ ئەوەی خۆمە ئەوەی پیاوانە ئەوە. عەمرتان نەمینێ حەسوودی دەکەن. وەڵا تەماشا و شان و شەوکەتەی. پێشترێ بە هەموو. قوربانی ژنەکەت بی یاخوا. هەموو سبەینان داهاتە دوو من سەعات شەش دەگۆ نەچینە دەرۆزەی دەمگۆ نا برا جارێ زۆر بە هەندەک بنوین ئەوجا. نا نا تو چەندە لەوی پیاوتر نیە الحمدللە دەزانم. وەها دەکرد دەگۆ بچین زەکاتی وەگرینەوە کابرا دەرێ عەیبە نایەن پێ زەکاتی بدەن. زۆری ئەمسالی و کیشەمۆی هەیە بە نانی ژنیان بەڕێ دەچن بەس نیە دەبی مەمنونی پێڵاو و نەعلەکەی ژنەکەیان بن. بەخوا ئیلا ئەمنوە تو بەو خوایە ئەوی دی هەمووی درۆنە. دەزانی چیە بەقوربانت دەبم ئیشم هەیە و دەڕۆم جارەچکەش ئەوەندە مەحتەم مەکە ئەمن دەزانم هێلکەی توم لە دانی خۆمدایە دەزانم بایی چەندی جارەچیکەش هەندە مەحتەم مەکە لەبەر ئەوەی ئەو نەوعە قیافەیە بە جەنابت هەڵناخەڵەتێ خواحافیز. زۆرە لە سبەینێوە لە بۆی پان دەکەمەوە شەش بە حەفت نەک سێ بە چاریش ئێستاکەش وەڵا دەرێتە من لۆم پان مەکەوە ئەوەش چاکەو پیاوەتی بەلاش نایان گۆتیە چاکەی سەربەخۆ سەری ساحێبی دەخوا. بەس بزانە. فەیسەڵ! ها؟ ئەوە خەریکی چیت؟ هێرۆ هێرۆ چ بە فیشە دەهاتووە؟ ئەو بۆ چێ گەڕێی؟ کا لە کوێ دانایە؟ چ چ؟ پارە. ئەی دوێنێ 20 هەزارە نایەتێ؟ 20 هەزار بە بەنزینی دا. کورە بەنزینی چی حاڵی چی تازە کابرای بەنزینخانە تەلەفۆنی کوتی سارە پڕ کردە لە بەنزین. خۆ چێ ئەدێ من تەبریدی پێ ناکەم بەو گەرمایەی. ئەشهەدوەن دەتوانم ببمە کەباب؟ ئێستا من 20 هەزارەکەی دوێنێ چی لێ کرد؟ دا بە بەنزینی. کورە بۆ خۆم چم پارەی سوپەرمارکێتم داهێنی ئەو پاکەت و ماکەتە تەڕەماشانەی تۆی خۆی. هەتا سبەینێ پێ بدە. بابە بە تەبریدی بەنزین زوو خەڵاس دەبی. ئێستا نیمە پارە دەبڕی مناڵانە بێنەرەوە. بینا 15 هەزاری بدە. کورە دەبڕۆ مناڵانە بێنەرەوە. ڕۆنی سارێ بگۆڕم. لا حول ولا قوت ئەتۆ زدە دەنگ دەنگم دەربێنی بمزانیای ئەو پیاوەی قەت هەڵناخەڵەتان بەو ئێس ئێمانەی. خۆشەویستی. ئەی گو بۆ خۆشەویستی. اس ام اس. ئەی ماشاءاللە. الحب في اس ام اس. کورە ئاخر بەوانە انا احبك في اس ام اس معاش 2 مليون 8000 مینە دەی. ئەتۆ منی هەڵخەڵەتان بەوانە. کۆچە. نەمدەزانی ئەو شەخسەی. کۆچە معاشت دەبی ئەمن و تۆ لە چیە؟ با پێت بێم بینا پازدەی بدە. بڕۆ. 14. کورە دەبڕۆ. 13. لا حول ولا. 12. وابزانم ها ئەوە 1250. 1250 1250. لۆ. ئەگە سەلا وەلا. کورە هەتم. دەزانی چیە کابرایەک ئەگەر هەبوو بوو یارمەتی برادەر و دۆستی خۆی بدا کورە زۆر خێرە زۆر. طبعا. ئەرێ واللە. ئەوە دەرێ دەورەی ملا کەمایان هەیە چیەوە؟ ئەو باڵە دیوەخانی هەموو عالەمە چییە؟ ئەوە لەبێ خزمەتی هەموو عالەمە چی بکەین؟ هەستە بڕۆ دەرێ هەستە. نا قەینا نانەکەی دەخۆینەوە. هەستە بڕۆ دەفم بدەی. ناوەڵا نانەکەی دەخۆینەوە جا پێ نواسێتە ناکە. ئەوە بزانە مەسەلەکی عەرەبی هەیە ئەوی دەرێ ئەلمێوە دەرێ برام فەرمووەتە ئەوە والله ما شاء الله صعبة سيدا. هەموو هەمەڵێ دوێە بەدی با پێ بدەم 25 هەزارم سۆرەک ئیشم پێیە. تورشی دەکڕم تورشی دەکڕم. ئەدی. اس ام اس خۆشەویستی بە اس ام اس. ئەوە دەمێنێ. ئێ. 15 هەزاری بدە. أشهد أن لا إله إلا پاس چاردە بدە. الله. 13. 1250 1250 شاف الخير. يا رخواني فيصل.